هاتە ناو مزگەوتەکەوە، پێغەمبەری خوا صلی لەگەڵ هاوەڵانا لەویا بوو لە ئیعتیدال، سمع اللە لمن حمدە ذیکرەکەی نا، ئەویش وتی، ربنا لک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیه، ئا ئەمەی وت ئەو صەحابە بە دەنگی بەرز. ئیتر دوای ئەوەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمی کێ و ئا ئەمەی وت، حمدا کثیرا طیبا مبارکا فیه، صەحابەکەش دیارە بە هەرچی ترس و لەرزێکەوە بێ دەستی بەرز کردەوە وتی من وتومە. فەرمووی ئەمەنە گەورەیە ئەم زیکرە تۆ کرد، 30 و ئەوەنە مەلائیکە پەلەقاژەیان و پێشبڕکێیان و کامیان زوو بینوسێ ئەوەنە پاداشتەکەی گەورە بووە. بە صەحابە ئەڵێ بیدعەی کردووە تۆش دروستە بەدوایە بیدعە بکەی. یەعنی ئینسان بگاتە ئەو دەرەجەیە کە ئاوا ئیمانی هەر لە کەللەیا نەمێنێ، لە دڵا نەمێنێ، کافر و موشریک ببێ بگاتە ئەوەی بڵێ وەڵا سەحابەیە لە پشت رسول اللە صلی اللە علیه و سلم سمع اللە لمن حمده حمدا کثیرا طیبا مبارکا لک، رسول اللە صلی اللە علیه و سلم فەرموویەتی ئەوە کێ بووە؟ وتی من بووم، وتی مەلائیکەکان بەرزیان کردەوە و ئەجرێکی گەورە و دەستکەوتەی، کەواتە تۆش وەکو ئەو سەحابەیە بڕۆ بۆ خۆ لە دین زیاکە. ئەبێ شتی وا ئەکرێ ئێستا ئێمە هەر هەموومان شت خەینە ناو دینەوە، یەعنی ئەو سەحابە شتی خستووە دینەوە؟ هیچی نەخستووە دینەوە. رسول الله صلی الله علیه وسلم لەوێ حازرە، ئیقرارەکە بۆ قسەی ئەو، ئیقراری رسول اللهش بۆ ئێمە چییە؟ سنەتە. کێ کردی بە شەرع بۆمان؟ سەحابەکە خۆ یا رسول الله؟ رسول الله کردی بە شەرع بۆ. لە کێوە کردی؟ بە ئیزنی کێ کردی؟ ئیزنی الله. کێ پێوت مەلایکە ئەو ذیکرەی بردووە؟ جبریل پێوت. لە کێوە پێوت؟ لە الله جل جلاله. کەواتە بە ئیزنی الله، بە فەرمانی رسول اللە، ئەمە بە تەشریع بۆ ئێمە، نەک ئەو سەحابە بڵێ بیدعەی کردووە، نەک ئەوە ئێمە ڵێ نا سەحابە بیدعەی کردووە، بڕۆ لەوە تۆ چ بیدعەیەکەی بیکە بە بیدعەی مەولودیشەوە. ئەمە نە مولحید بی، ئەمە نە کافر بی، بوهتان بۆ سەحابەکەی، بوهتان بۆ رسول اللە کەی، بڵێ سەحابە بیدعەی کردووە، رسول اللەش ڕازی بووە بیدعە، ئەخرە کوفرە. رسول اللە فەرمی كل بدعة ضلالة وكل ضلالة في النار، هەموو بیدعەیە گومڕاییە و گومڕاییش لە ئاگرە. یعنی رسول الله صلی الله علیه و سلم ڕازی بووە بەچی؟ بە گومڕایی کە لە ئاگرە. پەنا بە الله، ئەوە کوفرە ئینسانی قسەیەکە. بۆیە ئەهلی گومڕایی و سەردێشاوی هەر قسەیە بکەن سبحان الله سەریان لە کوفرەوە دەرەچێ. بیانەوێ هەر تەبریرێ بهێننەوە بۆ بیدعەکەیان، بۆ کوفرەکەیان، بۆ گومڕایەکەیان، بە کوفرێکی تر و بە بیدعەیەکی تر و بە گومڕایەکی تر بۆ ئەهێننەوە، ناتوان ڕزگاریان بێ لەوە، قاعیدەیە. بۆیە تۆ ئەبێ لە بەرامبەر نصوصا بوەستی، تەسلیم بی، نابێ بڕۆی. هەنگاوی چیە نێ پێش کێ ئەکەوی؟ شتێک ئەهێنی ئەڵێی ئەمە باشە با رسول اللەش نەیکردبێ، تۆ پێش رسول اللە ئەکەوی، تۆ حەدت چیە پێش رسول اللە بکەوی صلی اللە علیە وسلم؟ ئیمامی مالک چی وت بە کابرا کە وتی وەڵا من ئەمەوێ لە مزگەوتەکەی رسول اللە وە ئیحرام بەستم؟ فەرمی لا تفعل، شتی وا نەکەی. وتی لماذا؟ وتی اخشى عليك الفتنە. وتی بۆ نەیکەم؟ فەرمی تووشی فیتنە ئەبی. چ فیتنەیە؟ چەند کیلۆمەترێکە زیای یەکەم تا ذو الحلیفە و تەواو. خۆمتان چون بۆ عەمرە ئەزانن کوێ بۆ کوێ. بۆ فیتنەیە؟ چەند کیلۆمەترێکە زیاتر لە عیبادەتا بم لە خەڵکی تر، چونکە جلی ئیحرام کای بەسی بە عیبادەتەوەی تۆ. فەرمووی أي فتنة أعظم أن تظن أنك سبقت إلى فضيلة لم يعرفها النبي صلى الله عليه وسلم. فەرمووی چ فیتنەیە لەوە گەورەترە وابزانی تۆ گەشتووی بە چاکەیە کە رسول الله صلی الله عليه وسلم پێی نەگەشتووە. هەرچی شتێکە داهێنرێ لەم دینە ئەخرێتە ناوی ئەوترێ ئەوە چاکەیە، وەکو ئەوەی بڵێی ئەم چاکەیە رسول الله صلی الله علیه وسلم پێی نەگەشتووە بەڵام من پێی گەشتووم. چ بوهتانێ لەوە گەورەترە بۆ رسول الله؟ وایە نا؟ چ بوهتانێ لەوە گەورەترە بۆ دینەکەی الله، بۆ ذاتی الله جل جلاله؟ قسە هەڵبەستن. ئەو فیتنەیەش لە یا چییە؟ ئایەتەکەی بەسەرا خوێندەوە، وليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة. سبحان الله، لەمە سورەتەش هەیە، سورەتی نور. با ئەوانەی مخالفەی ئەمری رسول اللە کەن صلی اللە علیە وسلم ئاگادار بن تووشی فیتنە ئەبن. ابن عباس دەفەرمێ الفتنە الکفر، تووشی کوفر ئەبن. ئینسان ئەوانە بگاتە حەدی ئەو بێدینیەی کەوا بزانێ ناک بڵێ من شتێ داهێنمەوەی خەمە دینەوە، حار بڵێ رسول اللە صلی اللە علیە وسلم خۆی داهێنانی کردو سەحابە کردوێتی و ئیقراری بە بیدعە کردو لەولا شەوتێتی من احدث في امرنا هذا ما ليس منه فهو رد. لەولا رسول اللە صلی اللە علیه وسلم خۆی فەرمی هەر کەسێ لەم شەریعەتەی ئێمە شتێ دابێنێ کە ئەمری اللە و ڕەسولەکەی لەسەر نەبێ ئەوە چیە؟ ڕەدە. کەواتە ئەوە سەحابەی ئەمری اللە و ڕەسولەکەی لەسەر بوو یان نا؟ لەسەری بوو. کەواتە بیدعە نییە. تۆ ناتوانی بیکەی بە بەڵگە بیدعەی پێ حەڵاڵ کەی. ئەبێ بە ئیفتیراء بۆ اللە و بۆ ڕەسولەکەی. ئەوەش لە دین پێی دەرەچی. چونکە ئینسانێک کە بیدعەیە ئەکا لەویا بۆ خۆی تێیەکەوێ ئەمە تاوانبارە بێ، بەس کە حەڵاڵی کرد پێی کافرە بێ. چونکە نابێت تاوان حەڵاڵ کەی. حەڵاڵکردنی تاوان کوفرە. ئیتر ئینسان کە دینی نەبوو، ئاگاداری بنەماکانی شەرعەکەی خوا نەبوو، ئەوە بەروبوومەکەیەتی. ئەمە داعیشە شەکردانێکی کردۆتە سەری قسە بۆ خەڵکەکە. داعیشە دین بە خەڵک ئێنێ بە حسابی خۆی، کوفریان فێرەکە، کوفریان فێرەکە بە حسابی خۆی ڕەدی ئێمە ئەداتەوە کە ئێمە ئەڵێین پێش رسول الله مەکەون بە دوایەوە بن، بە حسابی خۆی ڕەدی ئێمە ئەداتەوە. هەر دەمەکاتەوە کوفرەکە. تا ئێستا وابزانم چوار جار قسەی کردووە لەسەر چوار مەسائیل لەو مەسائیلانە کە بە دەقی شەرعی بڕاوەتەوە، هەر چوار جارە کوفری کردووە. هەر چوار جارەکە لەم دینەی ئیسلام چۆتە دەرەوە، ئەم خەڵکەش نوێژەکە لە پشتیەوە تا هەمیشە گوێی لێ ئەگرێ و هەزانێ گوێ لە ئیمامێکی ڕەبانی و. لە عالمێکی متبحیر ئەگرێ، نازانێ گوێ لە کافرێکی موشریکێکی ڕوەیبیضەیەکی دەجالێکی کەذابێکی مونافیقێکی عالم اللسان ئەگرێ بە نەصی فەرموودەکانی رسول اللە صلی اللە علیە وسلم.